يعني أندامان ينجمني فارس جاي كركوكي لدكويتو سياسة حكومتي عراقيش لما ملكردن لقل كيسي مادي صدوشل بعد فاقين أو دبن أشكر أشيدكان ترخان كرني تنها 5 مليار دينار بو جيبجي كرني مادكا لا دروي پیش بینی کان بو با پیوستی شید زنن لا قانونی بوجه دا برگه اکی تایبت و ماده صدو چل هبتو چی تر پاری ترخان کراو بو او ماده نخری تا چوارچوی بوجه انجومنی وزیرانی عراق و دیواری بردم جيبجي كرني ماده صدو چلی دستوری همیشه عراق روز لدوای روز برز دبیتو ئاسۆی جێبەجێ کردنی کەمتر دەبینرێت ئەویش بەهۆی کەمکردنەوەی بڕی پارەی تەرخانکراو لا 172 ملیار دینارەوە بۆ تەنها 5 ملیار دینار کەمکردنەوەی ئەو بڕە پارەیە کاردانەوەی بەدوای خۆی داهێناو نیگەرانی ئەنجومەنی پارێزگای کەرکووکی لێکەوتەوە بڕیاری ئەنجومەنەکە دەڵێت حکومەتی ناوەندی سیاسەتی دووفاقی پێڕەو دەکات چونکە گەر ڕازگۆ بوایە ئەوا لە پرۆژە قانونی بودجەی ساڵی 2015 دا پاری تواوی بۆ ترخان دەکردو لە پرۆژە قانونەکەدا جێگەی دەکردەوە سیاستی دیوفاقی حکومەتی ناوەندیە کە هێمیشە ئێمە شارەزا بووینە بۆ مردنی کارەکان لجان دروستەکە ئێمە بینیمان بۆ مادەی 140 چەندین لجان دروستکرا لجنەی مادەی 23 کە دروستکرد بۆ شاری کەرکووک بۆ مەسەلەی هەڵبژاردن چەندی فەشەلی هێنا ئەو لجانانە من پێم وایە گەر حکومەتی ناوەندی ڕازگۆ بێ لە کارەکانی بەرامبەر بە پارێزگای کەرکووک و مادەی 140 و پارێزگاکانی تری عێراق پێویست ناکا لجان دروستکا بەتایبەت بۆ مادەی 140 پێویست بوو میزانیەکی تەواوی بۆ تەرخان بکردایە و جێبەجێ بکردایەتەوە لموازنەی ساڵی 2015 هیوادارم بەو شێوەیەش نەبێ کە من باسیەکەم بەڵام پێم وایە ئەو بڕە پارەی کە دایناوە جێگەش بینینە ئەندامێکی ئەنجومەنی پارێزگای کەرکووک دەڵێت تەرخانکردنی ئەو بودجەکەمە بۆ مادەی 140 لە دەرەوەی پێشبینیەکانیاندا بوو پێشی وایە دەبوایە پێداگری بکرایە و بەو بودجەکەمە ڕازی نەبوونایە ئەو بەشەی کە پەیوەندی بە ئیلتیزاماتی حکومەت و هەیە بە جۆرە ئیتفاقی سیاسی کە کراوە لەگەڵ وفدی هەرێمی کوردستان ئەوەیە کە دەمەوای سەقفی ساڵێک دانراوە بۆی کە چارەسەری کێشەی ناوچە دابڕاوەکان بکرێت ئەوەی تریان کە پرۆسەی تەرخانکردنی پارەیە ئەویان بەس بە بەشی یەکەمی مادەی 140 کە بریتیە لە تەتویع تەسەوری منیش بەشێکی زۆر لەو پارەیە دەڕوا بۆ ئاوارە و بۆ هاوردەی عەرەب بۆ تاویزات بە تاکید پارەکە زۆر کەمترە لەوەی کە ئەوان تەوقیعیان کردەوە چونکە هەر هیچ نەبوو دەبواە 100 ملیارێک بەهاتە بەڵام کێساکە دابەزوویە بە وشتە بۆ پارەکەمە کە 5 ملیارە بە تەسۆری من ئەوە واکات کە حکومەتیش لە ئاخیرا بڵێ ئەوەتانێ بەربەشێک لە بەرگەکان کە ئێوە موافقەتان کردووە لە میزانیە خۆتان بە من جێبەجێ نەکراوە دەبواە پێداگیری بکرایە لەسەر ئەو بڕگەیە کەمکردنەوەی بودجەی مادەی 140 لە کاتێکدایە ڕۆژی دەی نۆی 2015 لە کارنامەی حکومەتەکەی حەیدەر عەبادیدا وەک دواوادە بۆ جێبەجێکردنی بڕگەکانی ئەو مادە دەستوریە دانراوە بۆیە چاودێران دەڵێن ئەوەی حکومەتی عێراق لە بەرامبەر مادەی 140 دەستور پەیڕەوی دەکات بە ئاشکرا سیاسەتی دووفاقی و پێشێلی ڕوونی دەستورە هەڵکەوت عەزیز کەناڵی ئاسمانی کەرکووک بەشێک لە دەرچوانی زانکۆ و پەیمانگاکانی ئەو خێزانانەی کە پێشتر ئاوارەی شارەکانی دیکەی کوردستان بوون و لە ئێستادا